لە بازارەکانی شاری هەڵەبجە کە لێرە چەندین جۆری میوە و سەوزێکی دەهێن. هەر هاوڵاتێک بە پێی بڕ و پێداویستی خۆی سەوزە و میوە دەکرێت. بابزانی باید هەریەک لەم خۆراکانە چەند و ئەم خۆراکانە چ کاریگەریەک لەسەر تەندروستی نەشی مرۆڤ دروست دەکەن. بەگشتی میوەکان ئەگەر بمانەوێت تەندروست بین و کاریگەری نگەتیڤمان نەبێت لەسەر تەندروستی خۆمان چی ئەکەین؟ ئەو میوانەی کە هەڵمان بژارد بە شێوەیەکی تەندروستی، یەن کێشەکە ئەوەیە هەڵمان بژاردەوە بە شێوەیەکی تەندروست هەڵمان بژاردەوە سروشتیمان یەناو، بەڵام کارلێکی هەیە. وەکو چۆن دەرمان کارلێک ئەکات، میوەکانیش بە یەکەوە کارلێک ئەکەن. بۆ نمونە گێزەر و پرتەقاڵ بە یەکەوە نابێ بخورێت لەبەرچی لەبەرەوەی دڵەک زێ دروستەکات. لیمۆ سندی لەگەڵ مۆزا نابێ بخورێت لەبەرچی لەبەر ئەوەی دوو کێشەی ئەساسیمان بە دروستەکات، یەکێک لەوانە سەر ئێشە، دوو لەوانە غازات. ئەمانە هۆکارێکن بۆ دروستبوونی نەخۆشی. ئەو کەسانی کە عیلاجی زەختیان هەیە بە هیچ شێوەیەک نابێت سندی بخۆن. سندی یەکێکە لەو خۆراکانەی کە دانراوە بۆ ئەو کەسانی کە شەکرەیان هەیە و بۆ ئەو کەسانی کە زەختیان هەیە. بەڵام ئەگەر بێت و لەگەڵ عیلاجی زەختا بخوات، کاریگەری بێت لەسەر عەسەب، لەسەر نێرڤەکان. سپازمی بۆ دروستەکات، کە سپازمی بۆ دروست بوو ئەکتیڤیتی هایپەرتێنشنەکەی لا ئەبات، یعنی کاریگەری دەرمانەکە کەمەکاتەوە. بۆیە ئێستا نەخۆشی زەختمان هەیە، ئەڵێ خۆشتی سروشتیم خواردەوە، عیلاجی زەختیشی هەیە. ئەچێتە بڵێ دکتۆرەکە سێلەکات زەختەکە هەروەکو خۆی وایە، هۆکارەکەی چییە؟ ئەبێت دکتۆرە بەڕێزەکە لیسان لەولاوە لێ پرسێتەوە چیت خواردووە. بەگشتی نەخۆشی شەکرە قەدەغە ناکرێت لە میوەکان بەگشتی، مەگەر ئەللهومە دکتۆرە بەڕێزەکە خۆی ڕاستەخۆ ئیختیساس بکاتە سەر ئەو حاڵەتەی کە تۆ نابێ مۆزی گەشتوو بخۆی، مۆزی کاڵنا. ئێستا توێژینەوە کراوە ئەو مۆزانەی کە سەوزن ئەی خۆ بۆ نەخۆشی شەکرە باشە بەسوودە، و توێژینەوە کراوە مەسەلەن گێزەر یەکێکە لەوانەی کە بۆ نەخۆشی شەکرە باشە، گێزەری دارچین تێکەڵ کە بۆ نەخۆشی شەکرە باشە. بەڵام ئەگەر بێت و تەسنیفی کەین چی میوەیەک خراپ بێ بۆ نەخۆشی شەکرە، تەنها شتێکە کاڵەک و شووتیە، چونکە ڕاستەخۆ هەڵەمژرێن ئەوانی کە ئەتوانی ئیعتیادی بخۆی، بەڵام بە حەدی خۆی نابێ لە حەد تێپەڕ. هەڵکردنی ئەوانە بۆ نمونە سپێناخ لەگەڵ پەتاتەیە کاریگەری ئەبێت لەسەر غازات و ڕێخۆڵە. سپێناخ و پەتاتە نابێ بە یەکەوە بخورێت. سپێناخ ئەتوانی خۆی بە تەناوەکو سەوزە بەکاری بێنی. شتێکی کەمان هەیە تەماتە و خەیارە. تەماتە و خەیار شتێکە مۆدە لە لای خۆمانە. کێ هەیە بڵێ تەماتە و خەیار لە ناو سەوزەکانە و لە ناو زەڵاتەیە سوودی تەندروستی نەبێت؟ کەس نییە. بەڵام وەکو عیلمیەن ئێستا سەلمێنراوە تەماتە یەکێکە لەوانی کە ڤیتامین سی زۆرە. بۆ سەلمێنراوە زۆربەی توێژینەوەکان ئەڵێن ڤیتامین سی تەماتە لە ڤیتامین سی لیمۆ زیاترە. بەڵام یەم لەگەڵ خەیارات یەکەڵ یەکە. خەیار یەکێکە لەوانی کە دایورەتیکە، یعنی چی؟ یعنی من زوو زوو ئەچمە توالێت. نایەڵێت کاریگەری ڤیتامین سیەکە لە لەشی توایە ئیسفادەی لێ بکەیت. بۆیە زۆربەی توێژینەوەکان ئێستا ئەڵێن وەزانایانی خۆراک ئەڵێن ئەم دوانە تێکەڵ نەکرێت بخۆیت، کەواتە ئەبێت جوێجیا بخۆیت. نەخۆم چوری ئەخۆم و سەوزەش ئەخۆم و تەندروستیشم، بەڵام بۆ ئەبینی لە پڕجەڵدە لێیە لە بازار. ئەمە کەڵەکە بووە کۆ ئەبێتەوە دەرناکرێت لە جیسم. چوریەکان یعنی هەڵەمژرێن لە لایەن جسمە و هەڵە گیرێن لە جگەرەوە، دوای خەز نەبێتەوە، دوای ئەدرێتەوە بە مرۆڤەکان خۆی. جسم هەندێکی سەرفەکە ناتوانێت هەندێکی سەرفکە هەڵی ئەگرێت. بۆیە من سەوزەکەم خوارد، ئەویشم خوارد، تەندروست دەرەچم. بەڵام هەندێک جار هەیە لە حەد بەدەرێ خۆم، یعنی زیادتر لە پێداویستی لەشی خۆمی خۆم نەخێت، ناتوانێت ئەو تاویزە بۆ بکاتەوە.